بۆ سێم ڕۆژە ئاگری زبڵخانەکەی سۆران بەردەوامی هەیە کە لە باپشتیان ماوەی سێ ڕۆژە ئاگری گرتووە تاوەکو ئێستاش بەردەوامی هەیە هەرچەندە ئەمڕۆ ئاگرەکە کەمترە یاخود بڵێم دووکەڵی ئاگرەکەش کەمترە بەڵام تاوەکو ئێستاش وەکو لە دیمەنەکاندا دیارە دووکەڵێکی زۆر بەسەر شاری ڕواندزدا بڵاو دەبێتەوە ئاسمانی دووکەڵ ئاسمانی ڕواندزی داپۆشیوە کەمێک پێش ئێستا من قسەم لەگەڵ ڕەوەند هاودیانی وتەبێژی بەرگری شارستانی سۆران کرد ئەو باسی لەوە کرد کە لە دوێنێ دوای نیوەڕۆوە ئەوان سەرقاڵی ئەوە بوونە تاوەکو نیوەڕۆی ئەمڕۆش کە بە شۆفڵ بەشی هەرە زۆری ئەو زبڵیان بە خۆڵ داپۆشیوە بەڵام تاوەکو ئێستاش ئەنی جگە لەوەی کە بەشی هەرە زۆری زبڵەکە بە خۆڵ داپۆشراوە بەڵام دووکەڵی ئاگرەکە هەرماوە و باسی لەوە کرد کە ئاگرەکە توانین بڵێین ئاگرەکە نەماوە یاخود ئاگرەکە کۆنترۆڵ کراوە بەڵام ناتوانن لەوە زیاتر هیچ شتێکی هیچ هیچیان لەدەست نایە بۆ ئەوەی بیکەن بۆ کۆتایی هێنان بە دووکەڵی ئەم ئاگرە ئەوەی هەبووە ئەوەی لە توانای ئەواندا بووە داپۆشینی زبڵ و خاشاک کە بووە بە خۆڵ ئەوەشیان کردووە بەڵام دووکەڵەکە هەر بەردەوامی هەیە بەپێی قسەی ئەو دووکەڵەکە بۆ دوو تاکو سێ ڕۆژی تریش هەرەمێنێتەوە ئەوەی کە هەیە ئەمڕۆ دووکەڵەکە بەراورد بە دوێنێ توانین بڵێین بە ڕێژەی 50% کەمی کردووە بەڵام تاوەکو ئێستاش هەر بەردەوامی هەیە، دووکەڵێکی زۆر لە زبڵخانەکە بەرزدەبێتەوە و بەپێی ئاراستەی با بەسەر شاری ڕەواندز و بەسەر کاولۆکان و بەسەر شاری سۆراندا بڵاوەبێتەوە کە ئێستا لە نزیکەی کاتژمێر دەی بەیانیەوە تاوەکو ئێستاش ئاراستەی با بە جۆرێکە کە ئەم دووکەڵە بەسەر شاری ڕەواندز و کاولۆکاندا دەچێت ئەمە وای کردووە کە خەڵک نەتوانرێت بە ئاسانی لە ماڵەکانیان بێنە دەرەوە. و بەتایبەت لە شەوانیش یانی ئەم دووکەڵە هەر بەسەر ئەم شاراندا بڵاو بێتەوە وای کردووە کە خەڵک نەتوانرێت بە ئاسانی ئامێری فێرکەرەوە بەتایبەت موبەریدەش بەکار بێنن یاخود دای بگیرسێنن ئەمە قسەم لەگەڵ چەند هاوڵاتیە کردووە کە نزیکن لێرە ئەوان باس لەوەکەن کە دووشەوە بە ناچاری موبەریدەکانیان ئەکوژێنەوە لەبەر گەرما دانیشن چونکە ئەگەر موبەریدەکە کار بکات بۆنێکی ناخۆش یان بۆنی ئەم دووکەڵە لە ڕێگای موبەریدەوە ئەچێتە ناو ماڵەکانیان کە ئەمە کاریگەری خراپی هەیە و ژیانی خەڵکی ئەم ناوچەیە قوڕس کردووە.